ئای هەزار ماشەڵا جوانە و جوانە دوو چاوی ڕابەی، ناوێری بێ تایە دەرێ لە ترسی دایە و بابەی، هێقەی کراسی دڕایە بەستیتی بە قولابەی، بۆ ناوێرم بیدوێنم دەڕوا وەکی عەسابەی، دەڵێم بە قوربانت بم وا دەمرم لەو عەزابەی، چی دەبێ گەر بێیتە لام ئەو غەمەم لە دڵی لابەی، یاخود دەچی بۆ هەرکوێ تۆ لەگەڵ خۆتم نابەی، شادی شێخ هەڵمەتی بەرزە بە قەد ئەربابەی، بۆ ماڵە شێخ هەڵمەتی سڵاو لەو بەرە بابەی، سڵاو لەو بەرە بابەی. ئایە تا ئەو ڕۆژەی نەمرم لا نادەم لە پەیمانت، بەین و بەین نەڵا جوانن دوو زولفی وەک ڕیحانت، چەند جوان دەدرەوشێتەوە گەرمی پڕ لە مەرجانت، ئاوات و ئارەزوومە شەوێک ببمە میوانت، خۆ دنیا خراپ نابێ ئەوشۆ دێمە جێژوانت، چەند حەز دەکەم لەلات بم دابنیشم شان بە شانت، دەستی چەپەم لە ملت کەم بمژم خاڵی لێوانت، خۆشە درەنگی شەوێ سەرکەم بە شلکەی ڕانت، بریا و دەسماڵە بام دەخشێ لە نێو مەمکانت، نەکەی بڕۆی جێم بێڵی تو دین و تو ئیمانت، بە شەعدی شەڕەفکەندی خۆم دەکەم بە قوربانت، بۆم عەممە جەمیلیە دەرناسم لە فەرمانت، عیسامی بەغدادی ئەوشۆ بوویمە میوانت، شادی شێخ هەڵمەتی دانیشتم شان بە شانت، کاک ئومێد لێرەیە بۆ خۆت و دۆستەکانت، بۆ خۆت و دۆستەکانت. ئای بوویمە وەلی لێوانم دەسووتێم لە تاو شەمێ، لە تاو بەژنێ باریشی دەناڵم هەموو دەمێ، سەر و ڕدێن سپی بوون لەگەڵ گریان و غەمێ، شەو و ڕۆژ لە ماڵەیا نایەتە ناو عالەمێ، زۆرم عەول لە دوورا فایدەی نیە نایگەمێ، داوام لێ کرد بۆ ماچێ دەیگۆ لاکۆ ناتدەمێ، ئاوات و ئارەزوومە بێتە باوەشم کەمێ، دوو شەمامەی سەرسینجی بەدڵی خۆم دەستیان دەمێ، عاشا دڵداری ناکەم لە پاش چاوی مریەمێ، بۆ مەعاز شێروانی مەگرە هیچ غەمێ، شادی عەمدی مزوری عەلەو بەندەی دەیگەمێ، بۆ عەمدی مزوریا مەشوری نێو عالەمێ، بە دەردی سەرۆک دەیگۆ یا عەڕەبی قەت نەچەمێ، یا عەڕەبی قەت نەچەمێ. ئای چەندەی لە باڵای جوانم کراسی کوردی ڕەنگین، ماچی سەر کوڵمەی خۆشە شیرنترە لە هەنجین، لەبەر دوو زولفی دەمرم هەر وەک ماری لە زەنجین، لەبەر سەر کوڵمەی نەمرم دەڵێی سێو و لالەنجین، لەبەر جووت مەمکت دەمرم هێند خڕم پڕ بە چەنجین، لە دووری بەژن و بەعەڵای کەوتم غەمبار و غەمگین، بۆ خوازبێنیت دەنێرم هەزاران پیاوی سەنگین، یان دەبێ بۆ یەکتر بین یانە بۆ قەبری تەنگین، ڕۆژێک دیار پێک دەگەین بەڵام نازانم کەنجین، لە دووری یەکدی دایم تەواو مات و بێدەنگین، شادی شێخ هەڵمەتیە قەتی نەبینم غەمگین، کاک ئومێد لێرەیە پیاوی گران و سەنگین، لەگەڵ کاک هیمدادی قەتیان نەبینم غەمگین، لە خۆشی ئەو هەنگاوەی دەیڵێم کەلیمەی ڕەنجین، دەیڵێم کەلیمەی ڕەنجین. ئای شێت و دێوانەم دەکەی کە دەتبینم ڕووبەڕوو، دڵدارم خۆشەویستم تازە هەڵناکەم بێت و هێندەی من دوای تۆ کەوم لێم نیشتوە ڕەنجی مردوو، ئەتۆش بەزەیت نایە بەمنی غەمبار و ماندوو، هەرا من و ئەتوو ماینە عاشقان پێک شاد بوون هەموو، شەرتە دێمە خوازبێنیت تەنیا لوتفێم فەرموو، دەترسێم لەوەی لاکت بە زۆری بتدا بەشوو، بۆ وازمان لێ ناهێنن بەدکار و خەڵکی بەدخوو، سازوانم و خۆت دەزانی چیم بەسەرات لەسەر تو، توانام نەما ئەوەندەی لە دوات بکەم مات و سوو، شادی کاک هیمدادی هاتم لەبەر خاتری تو. کاک ئومێد لێرەیە چاو دەبڕمە چاوی تو شادی شێخ هەڵمەتی سەرکەوتوو بێ سەرکەوتوو ئەحمەدی عازی ئەکرەم کوڕی تاریخ و مێژوو لەگەڵ ئەو کاک هەنگاوەی یاخۆ شاد بن دوو بە دوو یاخۆ خۆش بن دوو بە دوو. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێ دەوای دەردم زەمیلە خودا بۆ خۆی دەزانێ جوانە و خاڵ و میلە قۆڵی بۆ بازن جوانە و قامچی بۆ ئەنگوستیلە دڵداری هێندەی خۆشە برۆت لێ بکا بەسیلە پڕ بە دڵی خۆم خۆش دەوێ چیژە کوردەی نەشمیلە دەوەرە کوڵمت ڕاموسم لە لێوت دەینم شیلە شێخ هاوسەر سلێمانی هەموو دنیای قابیلە شادی شێخ هاوسەری زۆر بەرزن بە قەبیلە شادی شێخ هاوسەری و بۆ کۆمپانیای ئەخیلە بۆ کۆمپانیای ئەخیلە. دووبارە بارزان. ئای دین و ئیمانی بردوم بەو دوو چاوە بە خومارەی سەریان هەڵدا لە کراسی ئەو دوو مەمکە هەنارەی بۆ هەموو کەس تەرخانی بۆ من غەم و پەژارەی جارێ بەزەی نایە بەو دڵە بریندارەی دەست هەڵناگرم لە بەعەڵەت بمبەنە پای سێدارەی هێندە لە خۆم بێزارم دەڵێم هەرێم لەو شارەی دۆستێکی جوانم نییە سواری بکەم لە سەیارەی عەسرە پیاسەی لەگەڵ کەم بیبەمە لای هەنارەی دەمرم سەر دەنێمەوە نابینم ئەو بەهارەی لە خۆشی ئەو هەنگاوەی وا دەیڵێم بەو ئێوارەی شادی کاک هەنگاوی بەناوبانگە لەو شارەی سڵاو لەو قوتابیانەی سڵاو لەو قوتابیانەی دەیان گێڕی لەو شارەی دووبارە کاک هەنگاو بەناوبانگە لەو شارەی هێمن بە نەشەی لێدا لێی دەبۆ ساز و تارەی بارزانی مەعرەزان دایدەکوتم وەک گەوارەی ئەو هیم دادەم خۆش دەوێ باڵ دەگرم وەک تەیارەی شادی شێخ هەڵمەتی لێی دە بەو پەنجەهارەی لێی دە بەو پەنجەهارەی. ئای نەخۆش و دەردەدارم نەخۆشیەکی بەتینم بۆم باجی مامۆستای کەن بێ بخوێنێ یاسینم بە دەستوراتی شەرێ سێوەسیەت و تەڵقینم بۆم باجی یاری خۆم کەن با تێر تێری ببینم یەکجار سەر گوڵمەی ماچکەم بەزایع ناسێ شینم پایەدار بێ کاک هەنگاو دۆست و برای شیرینم لەگەڵ قوتابیەکانی بە شادی بیانبینم کاک ئیمداد لێرەیە زۆری لێ ڕادەبینم چون کاک ئومێد لێرە بی وا هەست ناکەم غەمگینم شادی شێخ هەڵمەتی لێرە کۆتایی دینم لێرە پایانەی دینم.